وەکو پسپۆڕانی سیاسی ناوچەکە ئاماژەی بۆ دەکەن. قاسم سلێمانی بە بەرپرسیاری کوژانی هەزاران کەس و ئاوارەبوونی ملیۆنانی دیکە لە وڵاتانی عراق، سووریا، لوبنان و یەمەندا دەدرێت و ڕۆڵی لە سیاسەتە پاوەنخوازیەکانی ئێران لە ناوچەکەدا هەیە. ئەو بۆ هەناردەکردنی شۆڕشی ئیسلامی ئێران بۆ دەرەوە و ڕوبەڕووبوونەوەی نیارەکانی بەردەوام پەنا بۆ ئامرازەکانی تیرۆر و تەقینەوە دەبات. لە 16 ئۆکتۆبری ئەمساڵ، حەشدی شەعبی و هێزەکانی عراق بە پشتیوانی و هاندانی قاسم سلێمانی، فەرماندەی سوپای قودسی ئێران لە سنووری کەرکووک، هێرشیان بۆ سەر هێزی پێشمەرگەی کوردستان ئەنجامدا. ئەمەش کاردانەوەی نێودەوڵەتی لێکەوتەوە و لە سەرانسەری جیهاندا ڕۆشنبیران، سیاسەتوانان و چالاکوانانی مافی مرۆڤ داوا لە وڵاتەکانیان دەکەن ڕێگری لە دەستێوەردانی ئێران لە ناوچەکەدا بکات. قاسم سلێمانی لە ساڵی 1956 لە پارێزگای کرمانی ئێران لەدایک بووە. لە شەڕی 8 ساڵەی نێوان عراق و ئێران بەشداری کارای هەبووە بەهۆی شەڕکردن لەگەڵ هێزە کوردیەکان، موجاهیدینی خەڵق و پشتیوانیەکانی بۆ تیرۆرکردنی نێرانی ئێران لە ئەوروپا لە ساڵی 1997 بە فەرمانی عەلی خامنەیی، ڕێبەری باڵای ئێران دەکرێتە فەرماندەی سوپای قودسی ئێران. سلێمانی بەهۆی نزیکی لە خامنەیی و ڕۆڵی کارای لە ڕوبەڕووبوونەوەی نێرانی تاران، خانەوادەکەشی جێی متمانە حکوومەتی ئێرانن. سۆهراب سلێمانی کە یەکێکە لە براکانی فەرماندەی سوپای پاسدارانی ئێران، لەلایەن حکوومەتی ئەو وڵاتەوە کراوەتە بەڕێوەبەری گشتی دوو لە گەورەترین و ترسناکترین زیندانەکانی تاران. ئەوانیش هەرێکە لە زیندانەکانی ئێڤین و قەسرن، کە بەشی زۆر لە زیندانەکانی ئەو زیندانانە کوردانی ڕۆژهەڵاتی کوردستانن. لە شەڕی 8 ساڵی ئێران و عراق، قاسم سلێمانی برایەکی بەناو حوسێن کوژراوە و برایەکی دیکەشی بەناوی حەسەن تاوەکو ئێستا بێسەر و شوێنە. لە دوای هاتنی داعش بۆ عێراق لە ساڵی 2004، حەشدی شەعبی بە فەرمانی عەلی سیستانی، مەرجەعی باڵای شیعە لە عێراق دامەزرێنرا. بەڵام لەلایەن ڕاهێنەرانی ئێران مەشق و ڕاهێنانیان پێدەکرێت و ڕاستەوخۆش فەرمان لە قاسم سلێمانیەوە وەردەگرن و بە پێی ئاراستەکردنی ئەویش کردە سەربازیەکان ئەنجام دەدەن. سلێمانی بە یەکێک لە دۆستە نزیکەکانی ماڵباتی مانجەلال دادەنرێت و بەردەوامیش سەردانی ئەندامانی ئەو ماڵباتەی کردووە. لە چەند ڕۆژی ڕابردوودا نووری مالیکی، سەرۆکی هاوپەیمانی دەوڵەتی یاسا، ئەو ڕاستەی پشتڕاست کردەوە و ڕایگەیاند ئەگەر پەیوەندی مێژووی قاسم سلێمانی لەگەڵ باڵێکی یەکێتی نیشتیمانی کوردستان نەبووایە، حەشدی شەعبی هەرگیز نەیدەتوانێت بچێتە نێو کەرکووکەوە.